داوی جۆرا و جۆر بووە. دانزە ڕووداوەکە هەموو شێوازەکانی تێدایە و ئەو پلانێکی ئێمە دامەنەوە من ناڵێم لە سەدا سەد سەرکەوتوو بووە، بەڵام ئەو ڕووداوانەی کە ڕوویداوە لە سنووری پارێزگای هەڵەبجە ئەتوانم بڵێم تۆمەتبارەکانی دەستگیر کراوە و یان زانراوە چین و ڕوبەڕووی دادگاکراونەتەوە. لەلایەن هێزەکانی بەڕێبەرەتی ئاسایشی شارەزوورەوە سەرجەم ئەو دوکانانەی کە چەکیان هەیە داخراون و تەنها یەک دوکان مۆڵەتی هەیە، ئەویش مۆڵەتی چاکردنەوەی دەمانچە و چەک و کەلوپەلە کە ئەویش لە ژێر چاودێری ئەوانایە. و توانم بڵێم ئێمە لە چەند ڕۆژانی داهاتوو هەڵمەتی دەست بە سەراگرتنی چەک و ئەوە دەمانچە دەست پێیەکەین و بە ڕەزامەندی دادوەری لێکۆڵینەوە هێزەکانی ئاسایشی شارەزوور ئەو شوێنانەی کە خەڵکی لێکۆبێتەوە و گومان هەبێ خەڵکی چەکداری لێبێ یان دەمانچەیان پێبێ یا لەلایەن گەنج و نەوجەوانانەوە بەکار بهێنرێ دەستگیریانەکی. بەراورد بە جەژنی ڕەمەزان بەڵێ ڕووداوەکان زیادیان کردووە، بەتایبەتی ڕووداوی شەڕکردن زیادی کردووە.